هەوری خەفەتە بەفری غەمی داوە بە سەرما یا سەرسەری نوورینە کە لێی کردوومە سەرما. گاهێ بە شەرارەی غەم و گاه سەرسەری هیجران خۆشی نەبوو بۆ من نە بە گەرما و نە بە سەرما. کەوتۆتە سەرم ئەشک و غوباری ئەلەمی دڵ یەعنی کە قوڕی میحنەتە کردوومە بە سەرما. گەر ئەچمەوە ساحیب نییە هیچ مونیسی جانان گەر دێمە سەقز ناری سەقەر وا لە جگەرما. شاهیدمە حەواسم کەسەکەم چونکە کەساسم بەخوا نییە غیرەت لە خەیاڵ و لە نەزەرما. هەرچەندە بە جیسمانی کە دوورم لە حوزورت ڕۆحانیەتت سابتە لە نێو زوبدەی سەرما. تۆفانی سروشکم چووە سەر جوودی وجوودم کەشتی تەنی نوقم کرد و نە نووح و نە ئەسەر ما. لەوساوە کە تۆ ڕۆیی دڵم ڕۆیی بە دووتا هێلانەی تەن هەر وەکوو مەئوای سەقەر ما. بێ فەوجی وەفاکەت کە جەفایە وەرە ئەمشەو ئەم لەشکری ئاهی منە بێ فەتح و زەفەر ما. لەم قەسوەتەدا تاوەکو کەی پەردەی زوڵمت بەر چاوی دڵم بگرێ دەسا بێ بە گوزەرما. ئاوێنەی دڵ ژەنگی قەساوەت ڕوخی پۆشی خاکستەری دڵ سوختەی بێنە بە سەرما. مەنواڕە بە زاهیر کە بە بێ قووتم و ڕووتم. ڕووتی و قووتی خەیاڵت غەزەلی چاکە لە بەرما. سەرمایەی ئەم موڵکی خەیاڵاتە حەریقی، حەیفێ کە تەلەف بوو، بە هەدەر چوو، بە زەرەرما.